خۆشەویستان بەردەوامە بین لە پرۆگرامەکەمان ئەچینە لای تەوەری سەرەکیان بەیانیمان باس لە قۆناغەکانی ئەنجامدانی توێژینەوەی زانستی دەکەین کاتێک توێژەرێک دەست دەبات بۆ بابەتێک دیارە گرفتێک لە ئارادایە بۆیە ببورن بۆیە توێژینەوەی زانستی لەسەر ئەنجامەدات دیارە لە نێو ناوەندە ئاکادیمیەکاندا توێژینەوەی زانستی مەرج و پێوەری تایبەت بە خۆی هەیە تەنانەت دوای گەیشتنە دەرەنجامی توێژینەوەکانیش و بڵاوکردنەوەی لە دووتوێی کتێبێکیشدا مەرجی پێشوەختە یاخود مەرجی بەرزکردنەوەی پلەی زانستی بەشێک لەو کەسانی کە توێژینەکان ئەنجامەدەن بڵاوکردنەوەیەتی لە گۆڤارێکی زانستیدا. ئایا توێژەرانی ئێمە دەزانن کامانەن ئەو گۆڤارە زانستیانەی کە لە جیهاندا پێیان دەوترێت گۆڤاری زانستی؟ ئەو هەمانگیە چۆن دروست دەبێت لە نێوان توێژەرێکی کورد و گۆڤارێکی زانستی لە وڵاتێکی تردا؟ ئەمانە و کۆمەڵێک پرسیار ئەمڕۆ لە تەوەرەکەماندا بە میوانداری زۆر بەڕێز دکتۆر فەهمی حسێن بەرپرسی ڕێکخراوی کەیساین وەڵام دەدەینەوە. دکتۆر فەهمی بەخێر بێی بەیانیت باش. بەیانی باش بەخێر بێی. زۆر سوپاس زۆر سوپاس بۆ ئێوە زۆر سوپاس بۆ کوردان کوردسات نیوز کە ئەمە چەندین جارە کات بۆ توێژینەوە تەرخان ئەکات زۆر سوپاس. سوپاس دکتۆر زۆر زۆر پێمان خۆشە دایمەنیش وتومانە حەزەکەین بگەینە ئەو ئەنجامی بڵێین ئەمڕۆ لە ئەنجامی توێژینەوەیەکی زانستی کە زانکۆی زانکۆیەکی کوردستان ئەنجامی داوە گەیشتونێتە ئەم دەرەنجامانە گەیشتونێتە ئەم دەرەنجامانە و کاری پێکرێت دەرەنجامەکان هەرەوە نەبێ بۆ دووتوێی ڕەفەکان بێ یاخود تەنها بۆ بەرزکردنەوەی پلەی زانستی توێژەرەکان بێت لە کوردستاندا بە هەر لەوەوە دەست پێ بکەم ئایا کار بە دەرەنجامی توێژینەوەی زانستی دەکرێت پێشەوەی باسی بڵاوکردنەوە بکەینە گۆڤارە زانستیەکاندا؟ لە ڕاستیا وەڵامی پرسیارەکەت کەمێک پەرش و بڵاوە بەرەوەی بە پێی شوێنەکانە گۆڕێ بەڵێ ئەگەر توێژینەوەیەک لە زانکۆیەکی کوردستان نەکرێت ئەگەر لۆکاڵی بیان باس لە کێشەیەکی لۆکاڵی بکە ئەوە بێگومان ئیش لەسەر کرێ و نمونەمان هەیە کە تیا بە بۆنی توێژەری بە بۆنی توێژینەوەی توێژەرێکی کوردەوە جۆرێکی فەحس بۆ نمونە بۆ زیاکراوە بۆ لە پرۆسی هاوسەرگیریە ینی کەسێک کاتێک کە دوو گەنجەچنە پرۆسی هاوسەرگیریەوە کۆمەڵە فەحسیان هەیە ئەو فەحسانە جاران نەوعێک بوو بەڵام بە ئەنجامی توێژینەوە فەحسێکی کێشیان بۆ زیاکرد لای خۆمان خۆشببختە ئەوە جۆرێکە ڕاستخۆ کاری پێگرێ هەندێک لە توێژینەوەکانیش زیادکردنی زانیاریەکە یعنی ئەمە زانیاری مەکتتەبێکی گەورەیە با بڵین بینایەکی گەورەیە بە توێژینەوەیەک تۆ ڕستەیەک زیاکەی وەک وایە بلۆکێک بخیتە ناو ئەو خشتێک بخیتە ناو ئەو ئەو بینا گەورەیەوە هەندێک جار توێژینەوەکان ڕاستەوخۆت دەرئەنجامێکی وا عملی نییە کە بخیتە بواری جێبەجێکردنەوە تەنها ئەوەیە کە زانیاریەک زیاکە بۆ ئەو زانیارانی کە پێشتر بوونیان هەبوو. بەڵێ ئەم توێژینەوانە لەسەر چ بنەمایەک ئەکرێ زیاتر بۆ نموونە ئەمانە چۆن وەرئەگیرێن دوایی چۆن لە فلتەرە جیاکرێنەوانە چۆن ئەتوانی هەماهەنگی بکەی لەگەڵ گۆڤارە جیهانەکانە ئەمانە چۆن پۆڵێن کراوە چۆن ئەو مەرجانە یاخود ئەو ڕێنمایانە بڵاو ئەکرێتەوە؟ ئەوە زیاتر پرسیارەکە دەچێتەوە بواری step ەکانی ئەنجامدانی توێژینەوە یان هەنگاوەکانی ئەنجامدانی توێژینەوە توێژینەوە سەرەتا بە ئایدیا دەست پێکە تۆ بیرۆکەیەکت هەیە پێت وایە بۆ نمونە جۆرێک ڕۆک لەم لەم باخەی جەنابتانە لەم باخچەی جەنابتانە زیاتر گەشاکە هەم ئایدیایەکە بێت ئەم ڕۆکە بۆ لێرە گەشاکە سەرەتا ئایدیایەکت بۆ دروستە بێ دوای ئایدیاکە تۆ ئەبێ قۆناغی دوای ئەوە literature review توێژینەوە ئەکرێ شکم هەیە لەوەی کە ڕۆکێک لەم باخچەی ئێمە هەیە دەگمەنە بەڵام توێژینەوەکە مەگەمە ئەنجامی کە وانە شکەکەم هەڵە دەرچوە لەسەر ئەم بوارەش توێژینەوە ئەکرێ ئاساییە ئەنجام بەڵێ توێژینەوە هەر دەرەنجامە کە پێیەگەی کە شتێکی وا نییە توێژینەوە لەسەر هەموو بابەتێک ئەکرێت بەڵێ بەڵێ یعنی ئێستا ئەمە لە قەیرانین ئەکرێت توێژینەوە بەس لەسەر قەیرانەکان ڕاست شتێکی زۆر ئاسایە توێژینەوە لە هەموو بابەتێک ئەکرێت جا step ەکان چۆن یەکەم جار ئایدیاکت بۆیە دوای تۆ تەماشاکەی ئایا ئەم ئایدیا بێ بزانانی ئەم ئایدیای تۆ لە کوێی جیهانایە لە کوێی زانستە ئەوش بەچی بە پرۆسی دوای ئەوە کە پێوترێت literature review یعنی تۆ تەماشای توێژینەوەکانی پێش خۆت دەکەی لەسەر ئاستی دونیا خەڵکێک ئەم ئایدیایەی هەبووە نەیبووە ئەگەر هەیبووە بە کوێ گەشتووە هاوشێوەی بابەتەکەی تۆیە. بیزەبت بەڵێ. یانی قۆناغی دوای ئەوە گەڕانە بە شوێن سەرچاوە زانستیەکانە ئایا ئەم ئایدیای تۆ لە چ لە چ لە چ کوێیایە ڕاستە. قۆناغی دوای ئەوە دەستکردنە بە کارەکەت بە پشتبەستن بە ئایدیا بە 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 گەڕان بە توێژ سەرچاوە زانستیەکانە هەیکەلێکت بۆ دروستە بێ کە ئەم کارەی تۆ چۆنە هەر بۆ منە ڕۆکەی ئێرە کەواتە تۆ مەفروزە بۆی بزانی ئایا ئەم ڕۆکە لێ لەم باخچەیە گەشەکە پێویستە زەویەکی بۆ جیاکەیتەوە پێویستە بەراوردیکەی لەگەڵ ڕۆیکێکی کە کە پێشووتر ئیشی گەشەی کردووە لەم باخچەیە. ڕێگاکەت بۆ ڕوش ڕۆشنە بێتەوە لە ئەنجامی گەڕان بە شوێن بەناو سەرچاوە زانستەکانە دوای ئیشەکە جێبەجێەکە کە ئیشەکە جێبەجێ کرد لە ئەنجامی ئیشەکە کۆمەڵە ڕقەمت بۆ دەرەچێت بۆ نام ڕۆکە لە ماوەی چوار ڕۆژە ئەوەندە زیادی کرد لە ماوەی ئەوەندە ڕۆژە ئەوەندە گوڵی گرت لە ماوەی ئەوەندە ڕۆژە ئەوەی کرد ئەمانە پێوترێت داتا داتاکان کۆکەیتەوە دوایەوە دەستەکەی بە نووسینی نووسینەکە ئەوەیە کە ئەمەی تۆ کردوتە و ئەو ڕقەمانەی کە هەت بووە لە draft ێکە لە ڕەشنووسێکای نووسی و ئەم ئەنجامەی خۆت بەراورد دەکەی بە ئەنجامە جیهانیەکان ئەمەش پرۆسی نووسینە لە پرۆسی نووسین دوای ئەوە پرۆسی بڵاوکردنەوەیەت لێرە زۆر گرنگە زۆر گرنگە توێژەر لەمە تێبگاوە نەک توێژەر گرنگە کە هەموو تاکێکی کورد کوردستانی لەمە تێبگا کە پرۆسی بڵاوکردنەوە لە توێژینەوە ینی step ێکە لە step ەکانی توێژینەوە یان توێژینەوە پێشەوەی باس بڵاوکردنەوە کامل هەر لە قۆناغەکانیان من پرسیارێکی ترم هەیە مەرجە هەموو توێژەرێک پێش وەختە بزانێت قۆناغەکانی توێژینەوەی زانستی چییە؟ بڵێ ئەبێ ڕێگاکانی مەبەستەکەم چییە زۆر کەسێ لە دەرەوەی زانکۆ لە دەرەوەی ناوەندە ئاکادیمیەکان توێژینەوە ئەنجامەدا ئەمەشان چۆن چۆنیە؟ بەڕێز ئەبێ ئەمە جیاکەینەوە توێژینەوە تەنها موڵک نییە بۆ زانکۆکان بەڵێ بەڵێ کەسێک خاوەن دوکانە با بڵین لەو بازاڕە کاسپێکە دوکانێکی تەبیعی با بڵین دوکانێکی شەربەتی هەیە ڕاست مەفروزە توێژینەوە بکە نابێ بزانێ لە ڕۆژێکا چەند کەسیە بۆ لای ئەو کەسەیەن و ئایا دەرەوەی شارن ناو شارن ئایا چ جۆرە item ێکی مەرغوبە لای خەڵک بۆی زیادی بکە وانە یعنی ئەکرێت و توێژینەوەکان بۆ خۆت بەرەو پێشچوونی کارەکەی خۆت بێ کاتە بە هیچ شێوەیە موڵک نییە لەسەر زانکۆ وەزارەتێک توێژینەوە بێ هەموو کەسێک بیکە ئەوەی ئەوەی هەموو کەسی لە بوارەکەی خۆیان مەفروزە توێژینەوەکە بەو شێوە پێشەکەین وە ڕێکخراوی کەیساین بۆ دروست بۆ کە توێژینەوە بە کەلتور بکە واتە ئێمە چۆن کەلتورە یعنی ئێستا من هاتم بە ئۆتۆمبیلێک هاتم بۆ ئێرە ئەوەش بزانم کە لە سەر کارەکەم پێویستە توێژینەوە بکەم کەواتە توێژینەوە بەڵێ ئێمە جەنابەکانی ڕەنگە هەر لە ناو ناوەندە ئەکادیمەکە زیاتر ئەتوانێت لە ناوەندە ئەکادیمەکە فێر بێ ئەتوانێت لە شوێنێکی کەی وەکو کەیساین ڕێکخراوێکی ناحکومیە لە دەرەوەی زانکۆ کارەکە فێر بێ ئەتوانێت لە سەنتەری دیکە فێر بێ کە بوونیان هەیە یەمەوە سەر وەڵامەکەی پرسیارەکەی جەنابت بەڵێ پێویستە توێژەر پێشوەخت step ەکانی لەبەرچاو بێ بۆی نەکەوێتە هەڵەوە چونکە تۆ لەوانەیە توێژینەوەی دەست پێکەیت ساڵێکت پێ بچێت ئەنجا لە کۆتایی ساڵەکە هەستەکەی step ێکت بە غەڵەت کردووە لە سەرەتای ساڵەوە جا و کاتە کێشت بۆ دروستە بێت چۆن چۆنی و کاتێک گەڕینتەوە step ە حەڵەکەی بەڵێ فەتە بێ بەرچاو دڕون بێ بەڵێ بەڵێ هەستە بارە بۆ توێژینەوانە هیچ کاتێ بۆ لە گۆڤارە جیهانەکانە با بڵێن کە بڵاو ئەبێتوانە ئەم توێژینەوانە کەسێکی بیانیش هەبێ هەمان توێژینەوەی تۆ بکا بۆ نمونە تۆ توێژینەوەیەکەکەی کەسێکی کەش هەمان توێژینەوە لە یەک کات تا بڵاو ئەبێتەوە ئەمە چۆن لەو کاتەم دەرخستەی بۆ ئەکەن چۆن جیاوازیەکەی ئەکەن لە وڵاتێکی ترا و لە هەرێمی کوردستانە ئەمانە چۆن بەپێی ئەو توێژینەوانە پۆلێنی بۆ کرێت و step ەکانە جیاکرێتەوە؟ توێژینەوەکان بەپێی جۆری توێژینەوەکە ئەگۆڕێ ئەگەر تۆ باسی ئەوە بکەیت کە بۆ نمونە لێرە پزیشکێ توێژینەوەیەکە دەرمانێک دروست دەکا بەڵام لە هەمان کاتەوە لە هەمان شتا پزیشکێک لە ئەڵمانیا دەرمانێ دروست دەکا ئەمە جیاوازی هەیە وەک لەوەی کە نەخێر توێژینەوەیەک ئەکرێت دەربارەی ڕێژەی کەمی ڤیتامین دی لە بۆ نمونە لە ئێران کراوە ڕێژەکەی بەم شێوەیە بەس لە کوردستان نەکراوە ئەمە ئەمە ئەمان زۆر زەرورە لەم کاتەیە کە عینی توێژینەوەی هەمان توێژینەوەی ئێران لە کوردستان دووبارە بکرێتەوە بۆی بزانین کەمی ڤیتامین دی لێرە ڕێژەکەی چۆنە بەپێی گروپە جیاوازەکانی کۆمەڵگا بەپێی تەمەنەکان بەپێی وەرزەکانی ساڵ چۆنە و چۆنەکرێن دەرەنجامەکان تاوەکو یەک بنوانێ دکتۆر لە هەندێک شتی زانستیان زۆر بە دەگمەن ڕوویاوە لە مێژووی زانستا بەڵێ زانایەک لە وڵاتێکی کە دۆزینەوەیەکی هەبوو بۆ نمونە هەر دروستکردنی دەرمانێک هەمان زانا تقریبا لە هەمان کاتا لە وڵاتێکی کە هەمان شتی هەبووە هیچ کێشێک دروست نابێ مجرد تەنها ئەوەیە کە باشترە کاتێک ئێمە بەڵگەیەکمان هەیە لەسەرەوەی ئەم دەرمانە لەسەر ئەم نەخۆشی ئیشەکە ئێستا بوو بە دوو بەڵگە کە ئیشەکات ئێمە زۆر جار ڕووبەڕووی ئەو ڕەخنەیە بینەوە هەر لەنێو پرۆگرامەکەماندا کە بڕگەیەکمانی براین بڕگەی مەرجە زانیارییە یعنی توێژینەوەیەک لە فڵانە زانکۆی جیهانی سەلماندویتی تەماتە بۆ فڵانە شت باشە توێژینەوەیەکی تر ئەڵێ نەخێر تەماتە بۆ فڵانە شت زیان بەخشە دواجار لەوە گەیشتوین ینی زۆر جار ئەمە گلەیی خەڵکە کە هەردووکی توێژەرە منێکی توێژەر و توێکی توێژەر هەردووکمان لەسەر من لەسەر سوودەکانی تۆ لەسەر زیانەکانی تەماتە هەردووکشمان دەرەنجاممان دەستەکەوێ و هەردووکشی پێڵەن توێژینەوەی زانستی ئەمە تۆزە قورسە ڕەنگە هاوڵاتیانی ئێمە بتوانن شیکردنەوە بۆ داتاکانی توێژینەوە بکەن من پرسیارەکەم ئەبەستمەوە بە شتێکی تریشەوە ئایا ئەم هۆشیاری لە ناوەڕۆکی توێژینەوەی زانستیە بۆ توێژەریش گرنگە ئەزانێت توێژینەوەکەی لە کاتی بڵاوکردنەوە گەر بچینەوە سەر هەمان بابەت لە کاتی بڵاوکردنەوەی توێژەرکە وتت یەکێکە لە مەرجەکان مەرجی بڵاوکردنەوە لە گۆڤارێکی زانستی بیانیە چییە؟ هەموو گۆڤارێک گۆڤاری زانستی پێڵێن پێش ماوەیەک وابزانم دیاردەیەک ڕوویدا هەندێک لە توێژەرەکانمان توێژینەوەیان ناردبوو بۆ گۆڤارە زانستەکان دواتر دەرکەوت گۆڤارەکان هیچ پێوەرێکی زانستیشی بەڵێ نەخێر بە هیچ شێوەیە هەموو گۆڤارێک گۆڤارێکی زانستی نییە گۆڤاری زانستی شەرت و شورتی خۆی هەیە ئەگەر بڕۆین ئەو تەفاسیلەوە بێ باسیەوە بکەین کە مەرجەکانی بوون بە بوون بە گۆڤارێک زانستی چییە؟ ئەبێ بە پرۆسەیەکا بڕوا کە لە زانستا پێوترێ پرۆسەی peer review یعنی ئەوانەی کە پێش وەختە پێداچوونەوە بەڵێ ئەوانەی کە گۆڤارەکە بەڕێوە بن دەستەیەکن و کاتێک کە تۆ توێژینەوەیان بۆ نێری ئەوان هەستەیەکەم بزان مەرجە ئەساسیەکانی زانستی بوونی تێدایە ئەگەر تیدا بوو ئەوان ناتوان ڕاستەخۆ بڕیار بەن بڵێن با بڵاو بێتەوە ئەینێرن بۆ سێ کەسی شارەزا لەو بوارەیە کە ئەبێ شارەزاکان پەیوەندیان نەبێت لەگەڵ توێژەرانە نابێ و پەیوەندی هەبێ و نابێ شارەزەکان بەرژەوەندیان هەبێت لە بڵاوبوونەوە یان بڵاو نەبوونەوەی توێژینەوەکە ینی ئەبێ neutral بێ ئەمە پێوترە پرۆسی peer review و ئەو سێ شارەزایە بەجیا هیچ کامیان ئاگان لەوکان نییە بەجیا comment ی خۆیان لەسەر توێژینەوەکەیان خاڵە لاوازەکانی خاڵە بەهێزەکانی نێرنەوە بۆ دەستەی بەڕێوەبەرانی توێژ journal ەکە ئەوان دواجار بڕیارێن لە بڵاوکردنەوە یا بڵاو نەکردنەوە بۆیە ئەم ڕەخنەگرتنە لە توێژینەوە ئەم comment ە هەنگاوێکە لە هەنگاوەکانی ئەنجامدانی توێژینەوە توێژینەوەی زانستی ئەگەر بۆ قۆناغیانە ڕۆ پرشوبڵاوێکی زۆر دروستە بێ و زانست پڕە بێ لە شتێک کە پێوترە pseudo science یانی زانستە درۆینانە یعنی زانست نییە. جا مەسەلی ئەوانەی کە باست کرد کە گۆڤاری ساختە بوون ئەوەیە کە ئەو پرۆسیان نییە مجرد لە ئەنجا لە بەس ئەیانێ پارەکە وەرگن توکە توێژینەوە بڵاوەکەیتەوە هەندێک لە journal ەکان پارە وەرەگرن بەس بۆی پارەکە وەرگن کێشیان نییە شەرتی زانستی تیایان نا بەس پرسیارێکی کەی جەنابت وروژاندن حەزم کرد تیشک خەمە سەری ئەوەی کە ئەبینین لە یەک کاتا دوو توێژینەوە هەیە یەکیان ئەڵێ ئەم تەماتە بۆ خراپە یەکیان ئەڵێ باشە بەڕاستی قسەکردن لەسەر توێژینەوە پێویستەکە کەسێکی پسپۆر ڕئی خۆی ببا لەسەر لەسەر توێژینەوەکە چونکە تەماشاکە ئەگەر ئەو دوو توێژینەوەی کەوا ئەڵێن کامان با بڵین خاڵی بەهێزی زۆرە کامان خاڵی لاوازی زۆرە ئەبێ ئەوە جیا بکرێتەوە لەو کاتە یەکێک لە توێژینەوەکان سەرەکەوێ بەسەر ئەوی ترا ینی بۆ نمونە دوو توێژینەوەمان هەیە یەکیان ئەڵێت کەمی ڤیتامین دی ئەبێتە هۆی دروستبوونی شێرپەنجەی شێرپەنجەی پرۆستات توێژینەوەی کەمان هەیە ئەڵێ کەمی ڤیتامین دی نابێتە هۆی دروستبوونی شێرپەنجەی پرۆستات بەڵام تەماشاکەین ئەویان کەوتوتی ئەبێتە هۆی توێژینەوەکە ماوەی دە ساڵی خایاندووە ئەوان کە ئەڵێن نابێتە هۆی ماوەی دو ساڵی خایاندووە کەواتە ئەوە نقطەیەکی زۆفە بۆی کە ئەڵێ نابێتەوە چونکە ماوەیەکی کەمتر ئیشەکەی کردووە هەردووکی بڵاو کراوەتەوە هەردووکی بڵاو کراوەتەوە لای خۆمان گۆڤار و ڕۆژنامەکانیش دەکەون نام هاڵانەوە زۆر جار یعنی سە وێبسایتەکانیش کە وێبسایتی دیاریکراو و معتەبەری ڕۆژنامەیەکی دیاریکراون یاخود دەزگایەک و لایەنێکی دیاریکراون هەر ئەوەنە توێژینەوەکان بۆ بنێری ئەوان بڵاوی ئەکەنەوە ئەوان ڕەنگە کەسێکیان نەبێ ئەوەی کە تۆڵی peer review بکات peer review بکات بڵێ پێشوەختە پێداچوونەوە بکات بڵێ ئەم گۆڤارە زانستیە تەواو ینی هەموو مەرجەکانی بە زانستی بوونی توێژینەوەی بەسەرا سەپێنراوە یاخود نا دەست ئەکاتە بڵاوکردنەوە زۆر جارش میدیاکان کاتێک کە بینێ ناوەندێکی ئاوا میدیایکی ئاوا بڵاوی ئەکاتەوە ئێمەش جارێک ترەکەوینەوە هەڵەیەوە بڵاوی ئەکەینەوە یعنی بۆچی لەنێو زانکۆکانی هەرێمی کوردستاندا بام پرسیارەکەم بێنمەوە بۆ ئێرە یاخود ئەرکی ڕێکخراوەکەی ئێوە ناوەندێکی چاودێریتان دانەناوە ڕێگری بکەن لەم بڵاوبوونەوەی ئەم توێژینەوانە کە زۆر جار توێژینەوەکە ڕەنگە مەرجەکانی توێژینەوەی تیانە بەڵام بڵاو ئەکرێت. پرسیارەکە دەتوان بڵم دوو بەشە بەش یەکەمی ئەو توێژینەوانن کە لە ڕاستیە توێژینەوەی زانستی نین بەڵام وەکو توێژینەوەی زانستی ڕۆشتون و بڵاو بوونەتەوە ئەمە جیایە لەگەڵ ئەوەی کە دوو توێژینەوەی زانستیمان هەیە هەردووکی مەرجی زانستی تایە بەڵام دەرەنجامی دژێکیان هەیە باش ئەم دوو شتە جیاوازە ئەوەی کە مەرجی زانستی نییە و ڕۆشتووە ئەوە ئێمە بەردەوام کاری لەسەرەکەین گۆڤاری ساختەیە بەردەوام ئێمە ئەتوانم بڵێم لە ئێستا لە سەدا هەفتا هەشتای کاری کاری ڕێکخراوەکەمان چۆتە سەر ئەوەی کە ڕێگە بگرین کوردستانیان لە گۆڤاری ساختەیە توێژینەوە بڵاو نەکەنەوە گۆڤاری ساختە گەو کێشێکی تەواو گەورەیە ئێست لە ئێستاە بۆ کوردستان و بۆ وڵاتانی چوار دەوریش تەنها کوردستانیە بۆ Middle East بە بەعام ئەوەی دووەمیان ئەوان ئەبێ ڕەت بکرێتەوە بە هەموو شێوەیەک و ئەبێ فلتەر هەبێ و ئێمە خەریکین ئیشی لەسەرەکەین ئەوەی دووەمیان کە دوو توێژینەوەی زانستی هەمان ئەنجامی دژبەیەکیان هەیە وەکو پێشتر پێم ئاماژەم پێکرد پێویستەکە پسپۆڕێک لە توێژینەوەکان قسە بکە بەڕاستی ئەمە تقریبان ئەتوان بڵێم هەڵەیە کە تۆ title ی توێژینەوەی بینی ڕاستەوخۆ لە میدیایەکە دای بەزێنی بۆ جەماوەر پێویستەکە کەسێک لەو بینایە هەبێ بڵێت. ئەمە خاڵە لاوازەکانی توێژینەوەکەیە توێژینەوەکە ئەم دەرئەنجامەی لێ هەڵناهێنجێنرێ ئەمان لێ هەڵنجێنرێ ئەنی بۆ نمونە ماوەی پێشوو توێژینەوەیەک بڵاو بووەوە کە 85% خەڵکی کوردستان کەمی ڤیتامین دیان هەیە بەڵام تەم ئەگەر بە critical یعنی بە ڕەخنەگرانە تەماشای توێژینەوەکەین لە ڕووی زانستیەوە سەرەکی توێژینەوەکە بۆ نمونە تەنها لە ناو لە ناو مختبەرەکان داتای وەرگتووە کە لە ناو مختبەر وەردگرن ناتوانانی تەعمیمی بکەی بەسەر کوردستانە توانی بڵێ نمونەکە تەنها یەک شارێک بوو تەنها بەڵێ لە هەموو چوار پارچەکەی لە هەموو چوار پارێزگای کوردستان وەریان گرتووە بەڵام کێشە ئەوەیە چووەتە مختبەرەکە لە مختبەرەکە داتای وەرگرتووە کەواتە هەموو نەخۆشەکان کە چوونەتە مختبەرەکە لە نەخۆش وەرگیراوە نەک لە خەڵکێکی عامە کاتێک تۆ توانێ ئەو ئەو ئەنجامە تەعمیم بکەی بەسەر هەموو کوردستانە کە تۆ بچی لە بازاڕ نمونە وەرگری کەواتە لەم بینە بەڕێزێک بەڕێزێک و ئێوە لەوانەیە نەتوانێت بە شێوەیەکی ڕەخنەگرانەی زانستیانە توێژینەوەکە هەڵسەنگێنێ لەم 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 کاتەیە گرنگی ڕێکخراوێکی وەکو کەیسانیەتە پێشەوە کە ئێمە هەموو کاتی وتومانە ئامادەین هەموو کاتی ئامادەین بۆ هەموو دامەزراوەکانی کوردستان کە لەم بوارە خزمەت بکەین ئەگەر توێژینەوەیەک هاتە بەردەم بەردەست جەنابت ئەتوانی پێشوەخت ڕاوێژە بە ڕێکخراوەکە بکەیت بۆی خاڵە لاوازەکان و بەهێزەکانت پێ بڵێ بۆی تۆ لێرە قەراری یەکجاری نەی. بەڵێ زۆر باشە کەواتە ئەگەر ئێمە بگەڕێینەوە بۆ کۆنفرانسانەی کە لە هەرێمی کوردستان و لە شاری سلێمانی ئەنجامەدرێ و ئەوشمان بیر نەچە کۆنفرانسە تایبەت کرا بەوەی کە ئەو گۆڤارە زانستانە کە ئەو توێژینانەی تا بڵاوەکرێتەوە ڕێگری لێ بکرێ لەوانەی کە توێژینەوەکان بە زانستی نەکراون و لە هەمان کاتا بە فلتەری زۆر باشا تێنەپەڕیون ئەمانە تا چەند ئەبێتە هۆکارێ بۆ دەوڵەمەندترکردنی ئەو توێژینەوانەی کە بڵاو ئەکرێتەوە و دووبارە contact ئەبێ لەگەڵ گۆڤارە جیهانیەکانە. بەڵێ پرسیارەکەی جەنابت وا تێگەشتم کە گرنگی کۆنفرانسەکان لێرە چییە؟ بەڵێ پێش ماوەیەکیش کۆنفرانسێک کرا لەسەر گۆڤارە زانستیەکان. بەڵێ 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 بەردەوامە تقریبا ئەکرێت زۆربەی زانکۆکانی کوردستان لە ئێستا کۆنفرانسەکەن کۆنفرانسی زانستی گرنگی خۆی هەیە لەبەری لە کۆنفرانسی زانستیە توێژینەوەکان لە بری ئەوەی سێ شارەزا بیبینێ دەیان شارەزایی بینێ و دەیان کەس ڕخنەی لێگرێ لەبەرئەوە گرنگە هەم ڕاگەیاندنکار هەم لایەنی حکومی گرنگێکی تایبەت بە کۆنفرانسەکان بن و لە هەموو کۆنفرانسێک کۆمەڵێک ڕاسپاردە هەیە ئەو ڕاسپاردە زانستیانە بە هەند وەربگیرێ لەبەرئەوە گرنگێکی تەواوی هەیە کەوێتە سەرەوەی کە تا چەندێک لایەنی دەسەڵاتدار و ڕاگەیاندکارەکان گرنگی بە ڕاسپاردەکان هەیە. دکتۆر من ئەگەڕێمەوە هەر پرسیاری پێشوو زۆر جار لە بڵاوکردنەوەی توێژینەوەکانە دەرەنجامی توێژینەوەکانە ئەوەی کە ئێمە خۆمان وەکو میدیاکارە کە بۆ زۆر ئەمەوێ جەخت لەسەر ئەم بابەتە بکەمەوە چونکە نامانێ ئەو زانیارانەی کە ئەیبەخشین بە بینەرەکانمان زانیاریی هەڵە بن و پێوەرێکی زانستیان نەبێت بۆیە زۆر پێداگری لەسەر ئەم بابەتەکەم دڵنیاشم زۆرێک لە میدیاکانە کەون ئەم هەڵەیەوە زۆر جار لە لای ئێمە شوێنی ئەنجامدانی توێژینەوەکە بە هەند وەرەگرین پێمان وایە کە زانکۆیەکی دیاریکراوە معتەبەرە لە ranking ی زانکۆکانی جیهاندا ئەم توێژینەوەیە کاتێک بە ناوی ئەوانەوە بڵاوەکرێتەوە بەرپرسیارەتەکە ڕەنگە بکەوێتە ئەستۆی ئەوان زیاتر یعنی بۆ نمونە کە ئەڵێ ڤیتامین دی 85% هاوڵاتیانی کوردستان لێی بەرپرسیارن و ئەم توێژینەوەیە بۆ نمونە زانکۆی سلێمانی ئەنجامی داوە ینی تەواو بەرپرسیارەتەکە ناکەوێتە سەر زانکۆکە خۆی ینی بڵێن ئەم توێژینەوەی ئێوە ئەنجامتان داوە ئەم میدیای بڵاوی کردەوە ینی ئەگەر بگەڕیتەوە یاسا بەردەوام پێداچوونەوە بەمانە بکات بگەڕێتەوە بۆ زانکۆکە ئەوان بەرپرسیار دەبن یاخود نا؟ بە دڵنیایەوە بەرپرسیار دەبن، بەرپرسیارەکان لە چەند ئاستێکدایە هەم توێژەر بەرپرسیارە بێ هەم زانکۆ ئەو ناوەندەی لی ئەخوێنێت چونکە ئێمە زانین هەموو توێژینەوەیەک کە بڵاوە بێتەوە یەکێک لە هەرە شتە گرنگەکان کە لە ناو توێژینەوەکە دەبێ بنووسرێ شوێنی ئیشکارکردنی ئەو توێژەرەیە من یەک لە زانکۆی سلێمانی توێک لە زانکۆی هەولێر یەکێکە لە شوێنێکیکە شوێنی کارکردنی توێژەرەکە بڵاوەکرێتەوە لە هەمان کاتا گرنگێکی تر ئەوەیە کە journal ەکەی کە بڵاوێکاتەوە ینی زۆر گرنگە جەنابتان بۆم نە گرنگی بە توێژینەوەیەک بن کە لە journal ێک بڵاو بێتەوە کە impact factor ی بەرز بێ ئێمە پێوەرمانەیە بۆ journal ئەم journal ە ئاستی بەرزیان نزمە پێوەرێک هەیە بە ناوی impact factor پێوەری کە هەیە بە ناوی SNIP جا ئەم جۆرە ڕۆشنبیریە پێویستە زیاد بکە هەم لە لە نێو خەڵکێکی عامە هەم لە نێو بەڕێزانێکی وەکو جەنابتانە کە بزانن بۆ نمونە توێژینەوەیەک لە journal ەکە بڵاو بێتەوە impact factor ی بەرزی هەیە یان SNIP ی بەرزی هەیە ئەمە سەنگێکی مەحەکی زۆر گەورەیە جیاوازە وەک لەوەی کە لە journal ێکی ڕاستی local یا بڵاو بێتەوە چونکە ئێمە ئێستا چەندین journal ی زانستی local یمان هەیە. باش کەواتە ئێمە گەشتنەوەتەوە ئاستەی. وەڵامی ئەو پرسیارەی تۆ بەستمەوە بەم پرسیاری خۆمانەوانێ گەشتوێتەوە ئاستێک کە بتوانە هاوڵاتیەکی تاو تاکێکی کورد لە ئێستادا ئەو توێژینەوانی کە ئەنجام ئەدرێ لەلایەن ئەو توێژەرە بەڕێزانەوانە گرنگی پێ بدرێ لە ئێستادا ڕەنگە لە ئێستا بینەرێک هەبێ گوێی لە ئێمە بێ بڵێ ئەم توێژینەوانە چۆن بڵاو بێتەوە من چۆن بتوانم کەڵکی لێ وەربگرم چۆن گرنگی پێ بدەم زۆر کاتێ باس لە توێژینەوەکان نەکرێ هاوڵاتی ئێمە زیاتر گرنگی بە گۆڤارێکی زانستی جیهانی دەرەوە ئەیا ئەو هۆکارەکەی بۆ ئەوەی ئەگەڕێتەوە هێشتا ئاشنا نەبووە بەوە یاخۆ لە ئێستادا ڕۆشنبیرەکە بەو شێوەیە نییە کە گرنگی بە توێژینەوەکان بدەن. لە ڕاستیا هەر وەڵامی پرسیارەکە دەکەمەوە بە دوو بەش بەشێکیان ئەوەی کە ئێمە پرۆسی بڵاوکردنەوە بەشێکە لە ئەنجامدانی توێژینەوە تۆ چۆن توێژینەوەیەکە کەیت و لە مەزرعەیەکە یان لە هەر شوێنێکە کە کارێک بە عملی ئیشەکەی بەشێک لە توێژینەوەکەت بریتە لە بڵاوکردنەوەکەی ئەکرێت توێژەرێکی کورد بێ و نەگەکرێت کراوە چەندین توێژەری کوردمانەیە ئیشی زۆر جوانیان کردووە لە journal ێکی زانستی ئەمریکیا بڵاویان کردوێتەوە هیچ لە کێشەیەک دروست ناکە و شتێکی زۆر باشە ئەکرێت توێژینەوەکە لە journal ێکی local یا بڵاو بکرێتەوە بەڵام ئەوەی تایە لە ئێستا journal local ەکانمان ئاستێکی بەرزیان نییە ئەکرێت توێژینەوەکی زۆر باشیش بێ بەڵام لەبەرەوەی نردوێتی بۆ journal ێکی local بە شێک لە شوێکان بەشێکی نێودەوڵەتی کەمتر گرنگی پێدرێت لەبەرەوەی journal local ەکانمان گرنگێکی ئەوتۆی نییە لە ئێستا هەمانە journal ێکی زۆری زانستی local یمان هەیە بەڵێ بەڵام ئاستیان بە شێوەیەکی بەرچاو نییە لەبەرئەوە ئەکرێ ئێمە ئیش لەسەر ئەوانە بکەین کە ئەو journal انە ئاستیان بەرزکەینەوە لە داهاتوە ئیشاڵا بەشی دویم پرسیارەکە ئەوەی کە هاوڵەتیان خۆی بێ بە توێژەر یان توێژنەوە ئەنجام بدا بەڕاستی ئەوە کارێکی زۆر گرنگە کە ئێمە هەوڵ بین خەڵکانێک لە دەرەوەی زانکۆ خەڵکانێک لە ناوەی زانکۆ بە هەمان شێوە خوێنکاران لە ئەعدادی لە غێر ئەعدادی شتێکی وا لە مێشکیانە دروست بێ کە ئایدیایەکیان بۆ دروست بوو توێژینەوەی لەسەر بکەن و ڕێگاکانی بەرچاویان ڕوون بێ ئێمە لە کەیساین ئێستا پرۆژێکمان ئامادە کردو خۆشببختانە کە چۆن کە چۆن کەسێک لە سفرەوە دەستی بگریت توێژینەوەیەک ئەنجام بدا و تا ئەو کاتی بڵاوێکاتەوە ئیشەڵا لە چەند ڕۆژی داهاتوو ئەو پرۆژەیە ڕاگەین باشە دوایین قسەی جەنابت لەسەر توێژینەوەی زانستی پێما بێت فەرەنگێکتان بەدەستەوە نازانم بە ئەکرێ ئێستا قسە لەسەر بکەی یان هەڵیگرین بۆ کاتی خۆی و قسەی زیاتر لەسەر بابەتە بکەی با باسێکی هەر ئەم دەرفەتە کەمی کە ماومانە ڕێکخراوی کەی ساینس لە بواری توێژینەوەی زانستیە چی دەکات بۆ کۆکردنەوە و یاخود ئاگاداربوونی توێژینەوەکان یعنی منێکی توێژەر دەستە دەمە توێژینەوەیەک ئەمێ بزانم چەند توێژینەوەی پێشوەخت کراوە ڕێکخراوەکەی ئەو بەم کارە هەڵەسێت ئاگادار بەڵێ ڕێکخراوەکەی ئێمە بۆ دامەزراوە لە خاڵی سفرەوە دەستی توێژەر بکرێ هەتا ئەو کاتێک کە هەتا ئەو کاتێک کە توێژنەوەکەی بڵاویش ئەبێتەوە یان دوای بڵاوبوونەوەش لە ڕوە توێژ زانستیەکەی یان مادیەکەش عفو وەڵاهی لەبەرەوەی ڕێکخراوەکەی ئێمە ڕێکخراوێکی خۆبەخشەوە کۆمەڵە کەس بە خۆشی دانمەزراندو هیوادارین لە داهاتوە بتوانین سپۆنسەر بدۆزینەوە بۆ ئەو توێژینەوانەش بەس لە ئێستا بەس ڕۆزانستەکەیەتی و ڕۆزانستەکەی گرنگێکی یەکجار زۆری هەیە لەبەرەوەی ئێمە کێشەمان هەیە لە بواری ئەو زانیاریانەیە لە بواری توێژنەوەی زانستیە ڕێکخراوی ساین بەردەوام خەریکی گێڕانی workshop ە بەردەوام کردنەوەی خولە و بەردەوام توێژەران کۆکاتەوە و هۆی جەناب دامەژەت پێکرد ئێمە لە ساڵی داهاتوە ئیشاڵا بە دنیازین هەموو توێژەرانی کوردستان ranking بکەین تەسەسولی بکەین بەپێی criteria ی زانستی و لە فەرهەنگێکا بڵاوی کەینەوە بۆی توێژەر ببینێ کە خەڵکانێک هەن گرنگی بەوەیان هیواداری زانکۆکانی شێرتیا بە تەئکید بە دڵنیاییەوە ئەبێ بە هاوکاری لەگەڵ زانکۆکانە و توێژینەوە توێژەرەکانیش لە ناو زانکۆ لە دەرەوەی زانکۆشن و ئەمە دواجار ئەبێتە مێژوویەکی ژەمێنێتەوە کە لەم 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 ساڵە کوردستان خەریکی توێژینەوە بوو ئەمە توێژەرەکانی بوو ئەمە کارەکانی بوو ئەو کاتەش لەگەڵتان ئەبین ئینشەڵا دکتۆر کە فەهمی حسێن بەرپرسی ڕێکخراوی کەی ساین سوپاس بۆ ئامادەبوون. سوپاس بۆ تەواوی زانیارەکانت. بە هیوای زۆر پێشخستنی سوپاس. توێژینەوەی سوپاس زانستی. بۆ ئێوە هیوادارم ڕاگەیاندنەکانی تریش چاو لە ئێوە بکەن گرنگیەکی تایبەتیتان هەیە بۆ توێژینەوەی ئێمە ئاگادارین لە بۆنە زانستیەکانە هەمویان ئاگادارەکەین بەس ئێوە ئامادە بن ئێمە زۆر زۆر سوپاستان سوپاس دەکەین. بۆ ئێوە باشی خۆمان نەزانین. هیوادارین بەردەوام بن باشتر بن و ڕاگەیاندکارەکانیش چاو لە ئێوە بکەن زۆر زۆر دەست خۆش سوپاس. سوپاس بۆ دووبارە ئامادەبوونت بەخێربێن. دکتۆر زۆر زۆر سوپاس.